دەستوەردان لە دادگاکان هەیە. ئەم قسە جیاواز لە ڕابردوو لەناو خودی دادگاکان و لەسەر زمانی دادوەرەکان دەکرێت. پاش چەندین هەوڵ بۆ شاردنەوە و تۆمارکردنی سکاڵا لەسەر هەموو ئەو کەسانەی کە ڕەخنەیان لە داواکاری گشتی و ئەنجومەنی دادوەری هەرێم دەگرت، سەرەنجام ئەوەی لە پشت پەردە بوو لەلایەن ژمارەیەک دادوەرەوە خرایە سەر تەختەی نمایش و دۆخی ڕاستەقینەی یاسا و دادگاکان بۆ هەموو کەس ڕوون بوویەوە. لە چوارچێوەی ئەو گردبوونەوە و خۆپیشاندان و مانگرتنانەی کە لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان دژی دۆخی خراپی دادوەری و دەستوەردانی زەقی حیزبی لە دادگاکان بەڕێوە دەچێت، فیدراسیۆنی ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی لە بەردەم دادگای سلێمانی گردبوونەوە و دەڵێن، سەرانی دەسەڵاتداری ئەنجومەنی دادوەری لە بری ئەوەی هەوڵ بدەن سەربەخۆیی دادوەران زیاتر بکەن، بە پێچەوانەوە خۆیان خزاندۆتە ژێر باڵ و دەسەڵاتی حیزبەوە و بوون بە بەشێکی گەورەی گرفت و قەیرانەکان. دەسەڵاتی دادوەری وەک بەشێک لە گرفت و گەندەڵی نەک چارەسەر و چاکسازی. دوای دەرچوونی یاسای دەسەڵاتی دادوەری ژمارە 23 ی ساڵی 2007 و دامەزراندنی یەکێتی دادوەران، لەلایەن دڵسۆزانی دەسەڵاتی دادوەری و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنییەوە هەوڵێکی زۆر درا بۆ بە سەربەخۆییکردنی ئەم دەسەڵاتە گرنگ و هەستیارە. بەڵام ئەوەی جێگەی داخە لە چەند ساڵی ڕابردوودا سەرانی دەسەڵاتی دادوەری لەبری ئەوەی هەوڵ بدەن ڕووبەڕووی سەربەخۆیی خۆیان فراوانتر بکەن، بە پێچەوانەوە زیاتر و زیاتر خۆیان خزاندۆتە ژێر باڵ و سایەی دەسەڵاتی حیزبەوە و خۆیان بوونەتە بەشێکی گەورەی گرفت و قەیرانەکانی هەرێمی کوردستان و تەنانەت بوونەتە ڕێگرییەکی گەورەش لە بەردەم دادوەرە دڵسۆزەکان بۆ جێبەجێکردنی دادپەروەری. سەرۆکایەتی ئەنجومەنی دادوەری داوای لە دادوەران و ئەندامانی داواکاری گشتی گەرمیان کردووە کە بۆ چارەسەری گرفتەکانیان سەردانی بەرپرسانی زۆنی سەوز بکەن، کە ئەمە ئەوپەڕی شکاندنی شکۆی دەسەڵاتی دادوەری و ڕێخۆشکردنی بێ پەردەیە بۆ دەستێوەردان لە کاروباری دادگا و دەسەڵاتی دادوەری و زەنگێکی مەترسیدارە بۆ تەواوی هاوڵاتیان کە شتێک بە ناوی دەسەڵاتی دادوەری بوونی نەماوە و تەنیا بۆتە جێبەجێکاری ڕۆتینی کاروباری دادگاکان و تەواوی دەسەڵاتەکان لای بەرپرسانی حیزبیە و دەبێت دەسەڵاتی دادوەری بۆ دانانی دادوەران و بەڕێوەچوونی کارەکانیان ببنە باشکۆی بەرپرسە حیزبییەکان. پارتی و یەکێتی و ئەوانەی کە ئێستا دەسەڵاتدارن لە هەرێمی پەرلەمانتارێکی خولی کوردستانا پێشووی بە پەرلەمانی مەبەست کوردستانیش وایان لە دەڵێت، دادگاکان کردووە و باسکردنی ئەیانەوێ گەندەڵی لە و وێرانەیی ڕاستی دۆخی دادگاکان لەلایەن دادوەرانەوە گەورەترین شکست و داڕووخانە بۆ حکومەت. لە کۆتا جارە هاتوونەتە قسە خۆیان ینی خۆیان شەڕ خاڵە خوانەوە کە دادگاکانە پارتی وێشێتی و ئەوانەی کە ئێستا دەسەڵاتدارن لە هەرێمی کوردستانە بە مەبەست وایان لە دادگاکان کردووە و ئەیانەوێ لە ڕاستیە هەموو جۆرێک دامەزراوەکان لە هەرێمی کوردستانە بێهیبەت کەن ئەما گەڕێتەوە بۆی کە ئەو پێوەرانەی کە کاری پێکراوە بۆ بنیادنانی ئەم دامەزراوانە بۆ بەشی هەرە زۆری ئەوە کارەکتەرانی کە کاری تیاکەن زیاتر پێوەری حیزبی لەبەرچاو گیراوە خۆشیان ئەوانەی کە ئێستا ئەو بەڕێزانی کە مانیان گرتووە ئەو بەڕێزانی کە پێشتر دەستیان لە کار کێشاوەتەوە ئەم گەواهیە ئەدەن بۆیە ئەمە هەرەسی تەواوی حکومڕانیە لە هەرێمی کوردستانە واتە ئەو کاتێک کە دادوەر مانەگرێ ئەو کاتێک کە دادوەر ئەڵێ دەستوەردانی حیزبی لە دادگا هەیە ئەمە هەرەس و ئیفلاسی حکومڕانیە لە هەرێمی کوردستاندا. لە چەند ڕۆژی ڕابردوودا پانزە دادوەر و ئەندامی داواکاری گشتی لە گەرمیان دژی بڕیارێکی ئەنجومەنی دادوەری مانیان گرت و خێمەیان هەڵدا، دواتریش دەنگۆی سزادانی حاکم ڕزگار ئەو دادوەرەی سەدام حسێنی دادگایی کرد بڵاو بوویەوە، ئەو دادوەرەش خۆی دەنگۆکەی پشتڕاست کردەوە. بەڵام دواتر ئەنجومەنی دادوەری هەرێم لە ڕاگەیەندراوێکدا پانزە دادوەرەکەی گەرمیانی بە تەکەتولچی و حاکم ڕزگاریشی بە کەمتەرخەمی تۆمەتبار کرد، ئەمەش ناڕەزایی دادوەرەکانی زیاتر کرد. بەڕاستی مەسەلەی تەکەتول یانی ئەوە هەر شتێکی کەلیمەیەکی زۆر ناشرینە کە بەکار بێت چونکە ینی ئێمە هەردوو لامان دادوەرین ینی برایانی داواکاری گشتی و ئێمەش هەمان دادوەرین و ئێمەش بە هەمان شێوە کە لە وەکو دادوەر لەسەر بەو سەرۆکاتین هەمان ئەو کێشانەمان هەبووە و سەرۆکی دادگا نەیتوانیوە کێشەکان یەکلایی بکاتەوە کە بەشێکی زۆری پەیوەندی بەخۆی بووە کەیس هەبووە یعنی بۆ نمونە وەکو باسمان کرد کە پەیوەندی بە دەستپاکیەوە هەیە و تا ئێستا فەرمانبەرێک هەیە کە دوو کەیسی دەستپاکی لەسرە لەو دادگایانەی خۆمان ناهێڵرێت بجوڵێنرێت. یاسا و دادگاکان بە دایکی هەموو سیستمێکی تەندروست دادەنرێت کە دەتوانێت هەموو هاوکێشەیەک یەکسان بکاتەوە و ماف بۆ مافخوراوان بگێڕێتەوە، بەڵام ئەگەر یاسا سەروەر نەبوو تەنها ماسییە بچووکەکان دەگرێت و نەهەنگ و ماسییە گەورەکانیش وەک بەرزەکی بانان بۆی دەردەچن. بەمەش نادادپەروەری سەراپای کۆمەڵگە دەگرێتەوە و یاسا و چەسپاندنی دادپەروەری و سیستمی حوکمڕانی. دەکەوێتە ژێر پرسیار و مەترسی. هەر بۆیە هەموو ڕاستکردنەوە و چاکسازییەک دەبێت لە یاسا و دادگاکانەوە دەست پێ بکات. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.